من ناو مەڤینا مینا خەڵکی شنگالم ئیستە لە سلێمانی نیشتەجێ هاوینە نێما گاگەڕاینەوە بۆ شنگال لەگەڵ خێزانەکەمانە زۆر دڵمان خۆشە بوو کە ڕۆشتین چکە ماڵی خزم و کەسەکانمان هەمووی نزیک یەک بوون کە ڕۆشتی هەمووی لە دەوروبەرت کۆە بووە لادەکانی شنگال هەموو ڕۆژە حفلە و سەما و شایتیا بوو کاوربوونی ناخی خۆمە تا ملین بیرمان ناچێتەوە من سەیرم لێ دایکی جیلان عەشیرەتەکەیان کەم کەسی تیامان بەڕاستی زۆر بەهێزە تەحەمولی ئەو هەمووە کات کاتێک کابینێ عەشیرەتێ لە دەوروبەری بوون لە خۆشی و ناخۆشیە بەیەکەوە بوون بەڵام ئێستا کەس لە دەوروبەری نەماوە هەستێکی زۆر زەحمەت بۆ کات نازوان چۆن وەسفی بکەم بەڵام ئێمە هەر دیلێکی گەڕابێتەوە لە لالش پیرۆز کراوە و بابەشی خۆی وتی هەر دیلێکی بگەڕێتەوە لە هەمومان بە ناموس و بە شەرەفترە کە ئەگەڕێنەوە تەنیا جەستەن ڕۆحیان بریندارە مێشکیان بریندارە دڵیان بریندارە کە ئەگەڕێنەوە خزم و کەسە بینن ڕاستە دڵیان خۆشەکە خزم و کەسەکانیان ئەبینن بەڵام برینێکی وا قوڵە کە ئیتر ئەڵێن ئەمە ژیان بوو ئەمە مرۆڤایەتی بوو چکە بگەڕێننەوەش بە مەبلەغێکی زۆریان گەڕێننەوە مەبلەغێکە خێزانەکانیان خۆیان لەناو کەمپوشتەکانن چۆن بتوانن بە ناو دیلانە بگەڕێنەوە بە سێ دەفتەر و دوو دەفتەر و نی و دەفتەر و هەمیشە وتوومە زۆر حەز بەکرد لەگەڵ یاد بوو ناخۆشترین ڕۆژ بوو بەڵام زۆر حەزم کرد ئاساری ئەوی کە نەزانی چیان لێ هاتەوە کوژراون یان ماون یان لە شوێنێکن یان تەعەدایان لێکرێ یاننا زۆر زەحمەتە ئەوانی کاگەڕێنەوە کە باسی چیرۆکانە کرد کە چۆن فرۆشراون و نادی وەڕای وتی کە سەرەتای ئەمەیان کردە قوتابخانەکەەوە تفم کردە ناو دەموچاویەتێکی داعش لە هەمان ڕۆژا منی فرۆش بە هەشت کەس تۆڵەی ئەو تفە و هەموو دیلەکان شەرەف و ناموسی هەموو تاکێکی عراقی ئەبێەوە هیچ کات لەبیر نەکرێت ئەو خەڵکە تاکەی ئاوارە بێ تاکەی لەم کەمپانیا بەم ئازارە بژێ باوەڕ بکە ڕۆژێکی زستان ناتوانی لە کەمپاوکەوە خەڵکە بژیت ئەوەی ڕۆی ڕۆی ئێمە بەو قەدرە ڕازی بووین بەڵام شنگال بگەڕێنەوە ئەم بورکەتن ژوارێ خوێ مە ئەنداکر وەڵاتێ خوێ